سلااو قوتابیانی خۆشەویست ئەوڕۆ هاتین سەردانێکی پەیمانگای هونەرە جوانەکانمان کرد بەشی میوزیک لەگەڵ تەڵەبە ئازیزەکانم دەچین ناو پەیمانگا دەبینین بە تایبەتی بەشی میوزیک و شانە و شێوەکاری کە هەر لە بەشەکانی تر فەرموو با بڕۆین بزانین چمان هەیە ناو پەیمانگای وەک هەموو کە عادەتی هەموو کاتێک هەموو جارێکمان لە ناو پەیمانگای هونەرە جوانەکان بە هەر سێ بەشی میوزیک لێرە کیرامیکمان هەیە لەو بەشە ئێرە لەوان شێوەکاری ئەوەش بەشی میوزیکمانەکە تەڵەبەکانمان دێ لێرە با تەماشای هەندێک لەستەکانی تەڵەبەکان بکەین ئێرە بەشی میوزیکی پەیمانگای هونەرە جوانەکانە ئەو بەشیان دەبتە بەشی پراکتیکی نەزارەکانی دەخێنری ئەو لایەمان عەمەلیە کە ئامێرەکان تێیدا عەزف دەکرێن پەیمانگەرە جوانەکان 5 ساڵ مۆسیقا دەخوێنێ لە خۆناغی نۆ کە تاوەتان کرد لێنە پەیمانگەرە جوانەکان بەشی مۆسیقا هەیە شێوەکاری شانۆ کۆمەڵە قوتابی جوان مامۆستایەکی باشتان هەیە پەروەردەی باشی کردینە دەستان خۆش بین ئەو بەرهەمامە لێرە دەماخین لە پەیمانگەرە جوانەکان ئەگەنگۆ خوێندیتدان هەندێک ئاستان زۆر باش بین لەوەی بتوانن ئەو سۆڵپێجە بخوێننەوە ئەوە ڕاهێنانی دەنجیە میلۆدێکی جوانە دەستان خۆشی بەخێر بە جوانەکان خۆشحاڵتان کردین هەموو باباتە نەزاریەکان لێرە دەخێنرێت لێرە کوردیمان هەیە عەرەبیمان هەیە ئینگلیزیمان هەیە ئێرە بەتەنها باس لە مۆسیق ناکەین لێرە باسی دەرسی عەرەبی دەخێنین هەمان شت بە ئینگلیزی بە هەموو شێوازەکان دەخێنین لێرە بەڵام زیاتر باسی مۆسیقا دەکەین ئەگەر مامۆستا ڕێبوار بە کورتی کەمە باسی ئامێری دەفتان لەو بکە بەشکم ئەم شتەکەم لێبیر کردیبی ئامێری دەف یەککە لە گروپی ئامێرە ڕتمیەکان مێژوەکەی دەگەڕێتەوە پێش ئیسلام ئەو ئامێرە هەبووە لە سەردەمی ئەکەدی و بابلی و ئاشووریەکان بەڵام ئاینی پیرۆز ئیسلام زیاتر پەرەی پێدایە پێشتر شێوەی چوارگۆشەیی بۆ دوایە بووتە بازنەیی باشە لە کوردیش یەکەم کەس بیژەنی کامگار هینایە ناو گۆرانی و مۆسیقا یعنی لە تەچێ و خانەخاکان گواستیەوە و ئێستاش چەندی ژەنیاری باش چەندین کۆمپانیە باشمان هەیە لەگەڵم دەبین لەگەڵ تەڵەبەکانم دەچینە قاعەی مامۆستا فەرهادی کورتەچ لە شانۆ دەبینین ئەخر نابێ نا کوڕەکەم نابێ ئەوە بۆ پەروەردەی تۆیە کە لەو گەورەتری ئەمەش بۆ پەروەردەی ئەوە کە لەو گچەترا وڵای با بۆ نامێتەوە ئەی هاوارێەوە چەند بیعارم بۆ دەگم لەگەڵەوە کەوت ئەزانی نەخۆش کەوتومەوە بەڕاست بەچی نەخۆش کەوتی کوڕی خۆ بەسیۆم گرتیا چۆن دایم سشڕم بۆ بکڕێ بۆ دەیرم جارێک داریشە